وەکو سزایەك ڕەوانەی سلێمانی کرا، بەڵام لە سلێمانی ژیاو، هەر لە سلێمانیش بە خاک سپێردرا. یەکەمین مامۆستای شۆفێری بوو لە شاری سلێمانی و گەنجانی سلێمانی فێری شۆفێری کرد. گۆکوڵ چاند موکرجی، ئەو پیاوە هندیەی کە بوو بە خەڵکی سلێمانی. گۆکوڵ چاند موکرجی ناسراو بە غەفوور هندی، خەڵکی هندستان بووە و لە ساڵی 1894 لە مانگ گۆنج لە دایک بوو. لە تەمەنی 24 ساڵیدا و لە ساڵی 1918 پەیوەندی بە سوپای بەریتانیاوە کردووە و دواتر نێردراوە بۆ پاکستان و لەوێ فێری شۆفێری و میکانیکی کراوە. لە ڕێکەوتی چواری ئاداری ساڵی 1918 بەڕێکەوتووە بۆ عێراق. دوایەوەی مێجەرسۆن بووە بە حاکمی سیاسی لە سلێمانی لەسەر داواکاری ئەو دوو شۆفێری هندی کە لەگەڵیدا بوون و شارەزای چاکردنەوەی ئۆتۆمبیل نەبوون ڕەوانەی بەغدا کراونەتەوە و دواتر مێجەرسۆن داوای کردووە کە کەسێکی زۆر باشی بۆ بنێرن، بەمەرجێک میکانیکیەکی باش بێت و هەروەها ئینگلیزیش بزانێت و شۆفێرێکی باشیش بێت. لەو کاتەدا موکرجی لە بەغداد بووە و وەک سزایەکی سەربازی ڕەوانەی سلێمانی کراوە، چونکە سلێمانی دوور بووە لە بەغدادەوە. بە پێی بەڵگەنامەکان لە ئاداری ساڵی 1919 تا ئیلولی ساڵی 1922 لە سلێمانی شۆفێری سەرەکی مێجەرسۆن بووە. هەروەها مێجەرسۆن زۆر سەرسامی لێهاتوویەکانی بووە، چونکە ئەم پیاوە بێ لەوەی شۆفێر و میکانیکیەکی باش بووە، زمانەکانی هندی، ئینگلیزی، فارسی، تورکی، عەرەبی، کوردی بەباشی زانیوە. لە مانگی ئازاری ساڵی 1920 مێجەرسۆن بڕیار دەدات لەسەر دەستی گۆکوڵ بۆ یەکەم جار لە شاری سلێمانی خولی شۆفێری بکرێتەوە، تاوکو گەنجانی سلێمانی فێری شۆفێری بکرێت. واتە چەندین کەسی ئەم شارە لەلایەن ئەو پیاوە هندیەوە فێری شۆفێری دەکرێت. لەسەر داوای خۆی لە ساڵی 1921 لە خزمەتی سەربازی دەرچووە. هەرچەندە ئینگلیزەکان لە ساڵی 1922 سلێمانیان بەجێهێشتووە، بەڵام موکرجی لەبەر خۆشەویستی بۆ سلێمانی و بۆ خەڵکەکەی هەر لە سلێمانی ماوەتەوە و دواتریش بووەتە دۆستێکی نزیکی شێخ مەحموود. تەنانەت ئەوەندە نزیک بووە لە شێخ مەحموودەوە، ئۆتۆمبیلەکەی خۆی پێشکەشی شێخ مەحموود کردووە و بووەتە شۆفێری تایبەتی شێخ مەحموود. شێخ مەحموود بەهۆی قورسی ناوی گۆکوڵ چاند موکرجی ناوی ناوە غەفوور هندی و ئیتر ناوی بە یەکجاری بووەتە غەفوور هندی و هەر بەو ناوەوە ناسراوە. موکرجی دواتر وازی لەو کارەهێناوە و خۆی دەستی کردووە بە کاری شۆفێری لە هێڵی نێوان سلێمانی هەڵەبجە و شارەکانی تری کوردستان. دواتریش چەند ئۆتۆمبیلێکی کڕیوە و خستوونیەتە سەر کار. موکرجی لە 29 نیسانی ساڵی 1936 بووەتە خاوەنی ڕەگەزنامەی عێراقی و بووەتە تاکێکی عێراقی. موکرجی لە گەڕەکی سابوونکەران لە شاری سلێمانی ژیاوە و دواتر چۆتە گەڕەکی عەلی ناجی. سێ جار ژیانی هاوسەرگیری پێکهێناوە و هاوسەرەکانی کورد بوون و لە ئێستاشدا نەوەکانی لە کوردستان دەژی. ئەم پیاوە کوردە بەڕەچەڵەک هندیە لە 18 دوانزەی ساڵی 1980 لە شاری سلێمانی بە نەخۆشی کۆچی دوایی کردووە و لە گۆڕستانی سەیوان و لە گردی سەیوان بە خاک سپێردرا.